سەرباری وەرنەگرتنی پارەی گەنمی دوو ساڵی ڕابردوویان جوتیارانی دەڤەری گەرمیان نیگەرانن لەوەی کە ئەم ساڵ بە بەراورد بە ساڵانی ڕابردوو بە نرخێکی کەمتر گەنمەکانیان لەلایەن وەزارەتی بازرگانی حکوومەتی عێراقەوە لێ وەردەگیرێتەوە من خۆم 2014-2015 وەرنەگرێ بەس کێ هەفتایشتا تەن گەنممەیە چی لێ بکەم یانی خۆ ئەبێ ئەگەر دڵنیا بە پارەکەش نەدەن ناچارین تەسیمی کەین کەمیش کراوەتەوە ئەنجا خۆ دەزانی فەلاح سێ ساڵ من سێ ساڵە ساڵێ 6-7 ملیۆن مەسرفەکەم هیچ دامێن نییە لە ڕاسیە فەلاح یعنی وەکودەکەی فەوتیا لەبەر ئەو ئەزمە اقتصادی کە ئێستا عێراق تێککەوتووە ئەنجومی وەزیرانی عراق بڕیاریدا کە تەنی گەنم دەرەجە 1 بە 600 وەرگێ دەرەجە 2 بە 600 دەرەجە سێ بە 500 وەرگێ جاران وانە بوو جاران دەرەجە 1 بە 692000 ئێستا هەر تەنێک لە دەرەجە 1920000 ئەویش لە زەرەری جوتیارە لەبرەی جوتیار ئێمە وەک شوێنەکانی ترنین وەک وڵاتەکانی ترنین هیچ دامێکی نییە نە کیمیایە درێتە نە مەوادی مکافەحەیە کرێتە بۆیە جوتیار زۆر کێشەی هەیە زۆر بەرببوومەکە لەسەری زیاوەکەوێت زۆر زەرەرە بۆ فەلاح ئیتر ئەوە ئیساڵی 2014 هەر لێمان نەدراوە ئی 2015 ئەوە زۆر کەمی دراوە لەبارەی کەمکردنەوەی پارەی گەنمی جوتیاران بۆ ئەم ساڵ بەڕێوبەری بنکەی وەرگرتنی گەنم لە گەرمیان ئاماژە بۆ دەکا هۆکاری کەمبوونەوەی پارەی گەنم بۆ ئەوە دەگەڕێتەوە کە ئێستا قەیرانی دارایی بەرۆکی عراق و هەرێمی کوردستانی گرتوتەوە لەبارەی پارەی دوو ساڵی ڕابردووی گەنمی ڕادەسکراوی جوتیارانی ئەو دەڤەرە باسەوە دەکا کە پارە بەڕێوەیە و لە ئایندەیەکی نزیکدا دابەش دەکرێت خۆتان زانی ئەو قەیرانەکە لە عێراق بەگشتی یانی هەیە دابین کە ئێستا پارەیەکی تر بەڕێوەیە ینی تقریبان ئێمە ئەگەر بێتە لامان 29 میلیارد دلار هاتووە بەستێمانی دینار عراقی بەس چێت جارێ دابشکردنەکەی ماوە ئێستا ئێمە لە حاڵ خۆمانی ینی ها بە مەزەنەی خۆمان ئەڵێن 3 میلیارد و 500 مان بەرەکەوێت ئەوەیشە ینی بڵێن چەند ڕۆژێکی باش خاتەڕێ لە جوتیاران لە شەشەمین ڕۆژی مانگی شەشی ئەم ساڵەوە بنکەی وەرگرتنی گەنم لە دەڤەری گەرمیان کراوەتەوە وا بڕیارە تاوەکو کۆتایی مانگی حەوت جوتیارانی و دەڤەرە گەنمەکانی خۆیان ڕادەستی ئەو بنکە بکەن بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان